حەمە خۆتە زانی ئەبوو عەلا کێیە، خۆتە زانی هادی کێیە، کاکە حەمە خۆتە زانی ئەبوو فاتمە کێیە. وەڵڵاهی تەعزیبێ تەعزیبی موسڵمانانیانەدا وەڵڵاهی نەبێتەوە. بە چاوی خۆم لەناو ئەو دژە تیرۆرا خەڵکم بینیوە، سەگەکە دەسی لێ کردۆتەوە، گۆشتی دەسی لێ کردۆتەوە. براکەم وە تۆ ئەڵێی چی؟ تەنانەت نەمانەتوانی بڕۆین بۆ سەر ئاو، بە نوکە پۆساڵە هاتن بە دەرگاکە. وەڵڵاهی شەو تا بەیانی ئەگریاین و دوعامان ئەکرد. وەڵڵاهی گەنجی واوای تیا بوو ئەگریا حەتا وەکو بەیانی دوعای ئەکرد، بەس بۆ ئەوەی چی؟ بەس بۆ ئەوەی خوای گەورە دەرگایەکی خێری لێ بکاتەوە. حەرەس ژنەکە بۆ من گریاوە، بۆ من. ئەزانی وتم چی بە حەرەس ژنەکە؟ وتم مامە سەرە گیان، خۆ دەزانی چە مامە سەرە کێیە؟ وتم مامە سەرە گیان ئێرە شوێنی تۆ نییە. وتی بۆچی ڕۆڵە گیان؟ وتم ئەوەتا تۆ ئەگری بۆ من، ئەوەتا تۆ فرمێسکێتە خوارە بە چاوتا، گوناح نییە تۆ ئەوەتای لەناو ئەمانە. کاتێک کە تەحقیقیان لێکردم و تەعزیبیان ئەدام، ئەموو بەخوا بەخوا هیچ سوێن مەخۆ، ئێمە باوەڕمان بە هیچ سوێنێک نییە ئیلا گۆڕی شەهیدان نەبێت. ئێستا کە ئەی گێڕمە دڵم پڕ بوو لەبەرئەوەی ئەوێ نەکەوێتەوە بیر. نازانم بۆ وانە ڕاستەکەی لەوانەیە وابێ بەڵام من ئەبو عەلا خۆت نازانم دەزانی شتێک کێیە؟ کە ئەبو عەلا نەزانم. شیعەیەک بوو، شیعە لەوێ تەعزیبی موسڵمانانی ئەدا. ئەبو عەلا کەسێک بوو موالیدی لە نەوەتەکانا بوو، شیعە بوو، خۆت دەزانی ئەبو عەلا کێیە؟ سەگەکەی هادی مەسول ئاسایشی چەمچەماڵە ئێستا لەگەڵ خۆیان بردی بۆ چەمچەماڵ. ئەبو عەلای ناسم بەڵێ ئەو سەگی ئەو بوو. وەڵای من باسی ئەوانە ناکەم، من هەقی کەسم نییە، شەق ناوی کەس شەخسیش نایەنم. من ناترسم ناشترسم کاک یاسین، کاک ئەو پیاوەش نازانم ناوی چییە. کاکە حەمە باسی سەردەمی لاهورەکە ئەوە. بەڵێ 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 باش ئیسە من تێت ئیسە من جوابێ دەمەوە بفەرموو ئەگەر قسەی تری هەیە با دوو شایەت ئەمە شایەتی تر هەیە یانی دەیها شایەت هەیە لەسەر لاهور. ئەی تۆ بەوانە قەناعەت ناکەی بەخوا قەناعەت ناکەی کاکی من یانی ئەوە. کاک یاخی با قسەکانی بکا تەواوی کا بەسەر چاو منیش جوابێکی ئەدەمەوە لە خزمەتیا بم. نەوەڵا ئەمەوێ بزانم چ جوابێکی هەیە بۆ ئەم قسانەم. سەرەتا سەرەتا هەر تەعزیبێک درا سەرەتا هەر تەعزیبێک درابی هەر ناڕەحەتیەک توش بووە خوای گەورە خوای گەورە بەپێی ناڕەحەتی و ئەوانە پاداشت بدات و ئینشەڵا لە قیامەتا. من لەگەڵ ناڕەحەتیانی من لەگەڵ ئەو جۆرە تازیبانە ئەمین ئێمە هەموومان کوڕی فەقیرین، هەموومان خوای گەورە بە حەق ئەزانین، بەڵام بڕوا بکە کۆمەڵێک کەس لە چواردەوری کاک لاورا بە ناوی کاک لاورۆ کاتی خۆشی کۆمەڵە شتانەکە کاک لاوری بێبەری بووە. من ناپارێمەوە، هەموو ئینسانێک بەشی خۆی غەڵەتی هەیە، کاک لاوریش منی خۆم هادی هادی لە پاڵ خۆما تەلەفۆنی کردووە بۆ لاهور، هادی لە پاڵ خۆما تەلەفۆنی کردووە بۆ لاهور، پێیان وتم وتیانە حەتا ئیحتراف نەکەی ئیسراحەت نییە، حەتا ئیحتراف نەکەی ئیسراحەت نابینیت. ئەوە ڕاستە؟ وای من تۆ لە کێی کاکە حەمە؟ تۆ ئاگای لە دنیا نییە. ئەو کەسەی کە قەڵەمێکی پێ ئەنووسێ، ئەو کەسەی کە فیلتەرە، ئەو کەسەی کە چێژ لێ ئەنێت، ئەو کەسەی کە دەباغە، هەمووی بەشدارە، هەمووی سوچێکی ئەو پەردەی گرتووە. وەڵڵاهی ئەگەر تاکە تاکەیەوە بێنە دەرەوە ئەوانە هیچیان پێ ناکرێت. وەڵڵاهی بەهۆی ئێوەوە ماونەتەوە. ئاخر لاهور و سەرخێڵ و ئەمانە کێن؟ بەوەڵڵاهی هەر کامێکیان لە کۆڵانێکا بگرم کوڕ نییە بتوانێت سەیری ناو چاوم بکا. بەڵام من بڵێم چی 1000 نەفەری بەدواوەیە ها؟ با من قسە عەرزی جەناب بکەم لە خزمەتا. من پێم وتی وتم خوای گەورە بەپێی ناڕەحەتی خۆ پاداشت بدات و ئیشەڵا لە قیامەتا. من لەگەڵ ئەوان نیم و من لەوانەیە لەو سەردەمەشا لەگەڵ ئەوانە نەبووبێتم. با من ناوی هیچ شەخس و ناوی هیچ کەسێک نەبەین. من ئەگەر ڕێز و حورمەتمان بۆ هەموو کەسێ ئەوەی تر خۆی بەرپرسیارەتی خۆی لە قیامەتا ئیشەڵا. بەڵام مەسەلەی خودی کاک لاور ئەوەی کە من لەگەڵیا بووم لە ماوەی چەند ساڵە نزیکی 6-7 ساڵە من لەگەڵ ئەم پیاوام، بڕوا بکە ئیسلامێکی حەقیقی ئەوەی کە نوێژ دەکا، ئەوەی کە بڕوای بە خوایە، تەسەورەکەی یەک نەفەر کاکە ئێستا 700 سەروی 700 کەس لەم لایڤایە، یەک نەفەرم بۆ بێنە لە دوای 8ی تەمووزۆ بڵێ وەڵا پاسەوانێکی کاک لاور، بڵێ کەسێکی شەخسێک نزیکی کاک لاور غەڵەتێکی بەرامبەرم کرد. پێی ناکرێت، هێزی نەما لە دوای 8ی تەمووز پێی ناکرێت، چۆن پێی ناکرێت؟ کاک یاخی وانییە کورە، کاک یاخی کاک مەحموو قسەیەکی کرد لەوانەیە کفریش بێ، وتی ئێسەش بکۆکەم عەرز لەبەر مەلەزێ. کاک لاور ئێسەیش وایە، بەڵام ئێسە کۆمەڵێکی حەقیقی لە چواردەوران، ئێسە کۆمەڵێکی حەقیقی لە چواردەوران کە دەست بۆ کۆمەڵێک غەڵەت نابەن. پێگەی ئەینا ئێسەیش هێزی هەیە، بە سەدان هێزی هەیە، لە ناو یەکێتیا هێزی هەیە، لە دەرەوەی یەکێتی هێزی هەیە. کاکە خوا کاک کەسێکی وەکو کاک لاور ئەوەنە ئاسان نییە بڵێ وەڵا کەسی نییە و دەسەڵاتی نییە. کاک عەلی وەڵا من بەزەیم بێتەوە پیا لە لایەکیشەوە لایەکیشەوە زۆر خۆشحاڵم کە کەسێکی جەلادی ئاوا ئاوای لێ هاتووە بەس بەزەیم بە چیا بێتەوە نەوەڵا بەزەیەکە بەزەیم پیا نایەتەوە کابرایەک وەڵای سەڵاح شاسوار تەپڵیان پێی لێ دام ساڵ. من ئێستا دڵخۆشم کە وای لێ هاتووە بەڵام دڵ ناخۆشم بۆ کەسێکی وەک کاکە حەمە کە ئەوەتا لەناو ئەوانە چونکە من ئەزانم حەوت دانە مانگ لەناو ئینفرادیا چ حاڵێکم هەبووە چ ژیانێکم هەبووە ها من خۆم ئەزانم چەنێ 20 کیلۆ دابەزیم 20 کیلۆ 20 کیلۆ لە پای چییە ها بەس تەنیا ئەوەی ئەڵێم ئەڵڵا ترسم بە تاکو تەنیا ها تەنیا ئەوەی ئەڵێم لە غەیری پێغەمبەر هیچ کەسێ سەرکردەم نییە. خۆ لەسەر چی گیرای قاید کاتی خۆی لەسەر چی گیرای؟ لەسەر نووسرامەکەی. بەوەڵاهی بەوەڵاهی ئەزانیان چی ئەیانەوێت ئەزانێ هیچی لەسەر نیە ئیلا بێ بڵێ بەیعەتم داوە ئێ بۆ بۆ هەموو کاکە شتی وا نیە بەڵگەیەک سەوتیەک شتێک بێنن شتێ بێنن کاکە باشە ئێ ئەمن وەڵاهی خۆیان بە عەرەبیانی دێ من نەمەزانی بیڵێم ئەه من نەمەزانی بیڵێم. وای نازانم من ئەو شتانە وەرە کێ بەرپرسیارەتی خۆیە من ئیشەڵا من وەکو خودی خۆم دوورم لەو شتانە من ناڵێم من پشتی ناڵێم کاک لاور وەڵا کابرایەکە قەریب 100% ڕاستە بەڵێ ئەو شێ کاتی خۆی غەڵەتێ بێ بەڵام ئەوەی ئێسە من لە نزیکیم وەڵا ئەم شایەتێ لەسەر پردی پردی سیرات ئیشەڵا خوای گەورە هەموومان لەسەر ئەم live ە ڕووبەڕوویەکە کاتەوە وەڵا ئەو پەڕی ئەو پەڕی هاوکاری خەڵکی کردووە هاوکاری ئیسلامی حەقیقی کردووە کۆمەڵێکیش لە ناو دەزگانان. وەڵا وا نییە ئەوە بۆچوونی خۆتە و هیچ شایەتم بۆ ناوی قوربانی دەستی لاوە خوا با شایەتی سێیەمیش بێنم. کاک یاخی ئیسە ئەو پیاوە ئەڵێ ئەڵێ یەکێ لە پاسەوانەکان بۆم گریاوە کاک یاخی ئەڵێ یەکێ لە پاسەوانەکان. کەواتە پێم وت دەعوەم کرد پێم وت وتم مامە سەرە واز لێنە مامە سەرە چیەکەی لێراتەوە مامە سەرە کاکە ئەو پیاوە ئەو پیاوە ئێوەی نان بڕاو نەبێ. ناڕەحەتیەوە بەو بێنانیەوە بەو برسێتیەوە ئەڵڵا خۆی ئەزانێ چ ترسێک لەناو قەلبما بووە بەس بە ئیزنی ئەڵڵا ئەو ترسە وای لێ نەکردم کە ئەو دینەم دانێم وتم مامە سەرە گیان واز بێنە ئەمە کوفرە کوفر ئەی ڕۆڵە گیان چی بکەم تا ئێستا دڵم پڕ ئەگەر ئەگەر لاهور ئەگەر لاهور بێبەری بێ لەو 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 عەزابانەی کە ئەدرێ بەسەر و سزنانەیە ئەهاتە سەر شاشە ئێستا ئێستا پاش ئەوەی کە لە هیچ دەسەڵاتێکی نەماوە ڕوونیە کردەوە بۆ خەڵکە ئەگەر واش نەبێ ئەگەر تۆ پێی گەشتی پێی بڵێ وەزع و بارودۆخی ئەو خەڵکەی وتێگەن هەرچەنە خۆی باش ئەزانێ ئەوە قسەیەکە برا حەو برا حەو برا هەتا هەتا بەس لەسەر ئێمە پێمان دەسەڵات و خۆشە لە دەمی ئەوە بیبیستین کاک بڵێ کاکە ڕاستی. کۆمەڵێ غەڵەتم کردووە ئێستا پەشیمانم ئەو کەسەی جاران نەماوم ئەوەمان پێ خۆشترە دەمیەوە بیبیستین نەک کاک ڕاستی هەتا هەتا دەسەڵاتی هەبوو ناهاتە ناو خەڵک ئیسە خێرە ماڵ بە ماڵە گەڕێ و شار بە شارە گەڕێ. کورە بەخوا بەخوا قەسەم بەخوا قەسەم کاکە بیرتان دێ خۆپیشاندان کرا لە زۆربەی شار و شارۆچکەکان لە زۆربەی شارەکان نەفەرێک کوژرا بیرتان دێ هەمووتان ئەوە پێش هەشتی تەموز بوو پێش 2021 بوو وەڵا وە بیلا وەتەڵای ماڵ و ماڵ گەڕاوە هەموو پێنجشەممە و جومعەیە ماڵە شەهیدەکانی کردۆتەوە. یەعنی من ئێسە خۆم لە لالەزارام ئێسە بەم دەقەوە سەدان کەس دێ موسوڵمانە کابرایەکی بەتەمەن فەقیر ڕیشدار کرێکارە دێ لەو ماڵە هاوکاری ئەکرێ بە دە گڵا بە بەخوا پانزە گڵا بارەکەی لارە ئەگینا پێشتر هەر هەر نەیەڵا نەفەر بیبینێ لە لە دووری حەوت درگاشەوە بارەکەی لارە ئەڵا. ئەڵا هیدایەت و بە ئەڵا هیدایەت و بە. حەمەی ملازم خالید تو دەڵێی لێی نزیکم هەفتەیەک نابێ کاک یاخیش پۆستی کردوە چەند گەنج لە ڕانیە کە حەوت مێی زەمین چوونە بردوویانن گەنجەکی زۆر زۆرن کاکە بڕۆ پێی بڵێ. لاهور نەیبردووە ئەگەر لاهور لە دەسەڵات بوایە. ناڵێم لاهور بردوویەتی ناڵێی لاهور لەگەڵ لەگەڵ زوڵمدا نییە لەگەڵ ستەمکاراندا دە با بێ کاکە با یەک ڤیدیۆی یەک دەقەیی بکا تێدەگەی یەک ئایەتیشت پێ دەڵێم ئیشاڵڵا ئەوشەو بۆ خۆت فکری لێ بکەوە اللە تعالی دەفەرموێ الذین آمنوا یقاتلون فی سبیل اللە والذین کفروا یقاتلون فی سبیل الطاغوت دوو جۆر موقاتیل هەیە، دوو جۆر جەنگاوەر هەیە، یەکێکیان لە پێناو اللە تعالی یەکێکیشیان لە پێناو طاغوتە، جا ئەو شەو بۆ خۆت فکر کەوە بزانە ئیتوو فی سبیل اللە یە یان لە پێناو طاغوتە، ئەگەر هەر ئەو قەناعەتەت هەبوو فی سبیل اللە یە ئەوە بمێنەوە، وەڵای ئەوەش لەسەر دەبێتە حوججە، کاک یاخیش قسەی زۆری بۆ کردی ئەو برایانەش دوو سێ براش هاتنە مایک، سلام علیکم ورحمە اللە وبرکاته.